ئەمە ئەگەر بشکەوم حەقی خۆمە لەبەرەکە لە کلیپی تر کوڕێک بە ماتۆر کەوت و دواترش کچێک کەوت و ئەنجا ئەمنش هەلۆ کاتتان باش لەگەڵ کاک فەرهەنگ جارە کلیپ کاکێکن و ئێندی حەزەکەم پێیان بڵێ چیەکەی کرامە هەمی لڤێرە سەر جادەیە هەی لڤێرەیە وەکی چکۆی خاین و مهڕجەکە گەل لێبووێکی گەل هەر لێرە لێ سۆپ وێرە دنیا مە هەمی ئەسپیە دنیا هەمی ئەسپیە زۆر زۆرم پێ خۆشە زۆر متاحم زۆرم پێ خۆشە لەگەڵ هەمووتانیشکەم بە تایبەتی لەگەڵ کاک فەرهەنگ بێگومان کە زۆر بەتوانایە بۆ یەکەم جارە پێکۆ ئیشەکەی بەڵام هەتا ئێستا شتەکان زۆر باشە بۆیە چاوەڕام Backstage بەخێر بێن و دووبارە سێبارە کە هەموو جارێک ماندوو ئەبن سەردانی هەموو کلیپەکانی ئێم production ئەکەن لە ڤین تیڤی. ئەمە سێم کلیپی منە لەگەڵ ستافی ئێم ڤی، هەموومان یەکتری زۆر باشە ناسین، بۆی زۆر متاحم دانیشتوم زۆر باشاگان لە منە. line producer کاک ساڵح لەگەڵ یەکی تر داوەکەم چووە زۆر زەحمەتە لەبەرەوەی کە خەڵک نابینێ بۆ ئەو سێ دەقەیەک چەندێک زەحمەتی تیا چووە، بە تایبەتی لە کوردستان لەبەر کە کارێکی تازەیە. پێویستیمان بە ستافێکی زۆر گەورەیە و پێویستیمان بە ئیمکانیاتە، پێویستیمان بە پشتگیری زۆرە. لە تەنیشت ئەو هەموو پێداویستیە زەحمەتیەکەی ئەوەیە ساعتی زۆر ئەبێت خۆت ماندوو بکەی، مەسەلەن لە بەیانیە تا شەو درەنگ تۆ ئەبێت بوەستی بۆ یەک لەقتە، ئەبێت مەسەلەن سعاتێک بوەستی، یان لایتەکە باش نەبوو ئەبێت دووبارەی بکەیتەوە، میکیاجەکە توایە بڕۆ چاکی بکەرەوە، یعنی تۆ بۆ سێ دەقە زەحمەتێکی زۆر ئەکێشی. بۆیە هیوادارین کە بینەر قەدری ئەو کارە بگرێت، لەبەر کە ئاسان نییە، ئیشێکی زۆر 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 زەحمەت. بێگومان هەموومان حەزەکەین کلیپ بە ئاسانی بچێ بەڕێوە، بەڵام ئەو شتی وا نییە لە تەنیا، مەگەر تۆ 200 نەفەرێ لەگەڵ بێ هەفتەیەک ئیشی تیا بکرێ، بەڵام شتی وا نییە. لە هەموو دنیا کلیپ بە زەحمەتێک، بەڵام لێرە زەحمەتتر لەبەرەوەی کە ئیش کارێکی تازەیە، بەڵام ئەیبینی لێرە تۆزێک ئاسانکاری تیا هەیە لەبەر کە گروپێکی professional MV چەند مانگە ئیشەکە تەجروبەیان زۆر بووە، so زۆر باش بوو. ما gelek ما ez bêjim heta sifirê dimînim. آه والله بەشی یەکەم زۆر باش نەجات بوو، بەڵام لەبەر کە light ەکان زۆر بەقوەتە میکیاجەکە ئەتوێتەوە، ئەو کێشەیەمان هەیە و بەڵام یەکسەر بەشاریەت He will fix. fix و میکسمانەکە، فۆتۆشۆپمانەکە، فۆتۆشۆپی Photoshop زیندی. حية زندي. بەشێکی تر لەگەڵ ئەم دوو برا بەڕێزم، هەردووکیان زۆر زۆر professional ن لە بواری break dance. پێکەوە بەشێکێکیانی ئێمە نازانم خۆمان ئەشارین و خۆمان ناشارین، جۆ بێ خۆیان تێبگەن چۆنی بە چۆنی نابێم. کاک هەبرەنگیش لەوێوە خێراکەن خێراکەن. خۆشیم پێ نەبەخشی بەبێ هۆکارم گریێنی نا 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 نامەوێت تۆ لا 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 تۆ نا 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 نامەوێت تۆ لا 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 تۆ تنادەم تۆ لە پاچی دڵی یەشتم مەژاکێنی بەس لە هەستی پاک نەگری کۆشکیەوەی ناڕوخێنی دیاری من بۆ کەسێکە ژیانم بۆ بنەخشێنێ وەک وەکو تۆ هەموو شتەوێ خەونی جوانم بتورێنێ نا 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 نامەبێت تۆ لا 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 تۆ نا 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 نامەبێت تۆ.